دووبارە سڵاوتان لێبێت ئازیزانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە گۆڕانکارە نوێیەکان دەکەین لە تەکنۆلۆژیادا و ئاسانکاریان بۆ ژیانمان. دەزانیت تەکنۆلۆژیا باڵی کێشاوە بە بەشێکی زۆری جومگەکانی ژیانماندا و توانیویەتی ئێمە سوودێکی زۆری لێ ببینین لە ژیانماندا، لە کاروباری ڕۆژانەماندا، لە زۆر شتی دیکەدا، لە پرۆسەی خوێندن، لە پرۆسەی هاتوچۆ، یانی زۆر بابەتی دیکە هەیە. بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستاندا وەکو پێویست ئەم تەکنۆلۆژیایە نەتوانراوە بە شێواز لە شێوازەکان سوودی لێ ببینین. یانی ئێمە کە سەیری جیهانی دەرەوە دەکەین، بە تایبەت وڵاتە پێشکەوتووەکان کە لە ڕێگەی تەکنۆلۆژیاوە زۆر شتی گەورە جێبەجێ دەکەن، لەوانەیە ئێمە بە چەندین ساڵی دیکە پێی نەگەین، بەڵام دەکرێ. ئێمە ئابووریی باشمان هەیە، وڵاتێکی سەقامگیرە، دەکرێت تەکنۆلۆژیا لە زۆر کایەی دیکەدا بەکاری بێنین و سوودی لێ ببینین. گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر مازن ئیسماعیل غەریب، دکتۆرا لە زانستی کۆمپیوتەر و مامۆستای زانکۆ. کاک دکتۆر گیان زۆر بەخێر بێیت. کاک دکتۆر بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوونت. سپاس مەمنون. تەکنۆلۆژیا لە ئێستادا ساڵی 2025 بە کوێ گەیشتووە و ئەیەوێ بە کوێی تر بگات؟ ڕاستە. سڵاوی خواتان لێ بێ لە بینەرانیش. ڕۆژی چوارشەممە بۆ دەست پێکەم لە کۆنفرانسێ بووم لە یەکی لە زانکۆکان لە هەولێر، دەربارەی کۆنفرانسەکە، دەربارەی ئەوەی ئایا بە ناونیشانی ئەوەی ئەو ئامرازانە ئامانجە مرۆیەکانی پلانی United Nation، پلانی ئومەمی متحیدە، نەتەوە یەکگرتووەکان بۆ ساڵی 2020، یعنی 2030. لە بواری تەکنۆلۆژیا؟ بەڵێ، 2030 لە بواری تەکنۆلۆژیا یەکێک لەو ئامرازانە گرنگانە تەکنۆلۆژیا. بەس ئامانجەکانی چین کەیسە ئێمە سەری 17 ئامانج. عێراق تا ئێستا وەکو وڵاتی عێراق وەکو بە کوردستانی شەگرێتەوە ئیشە لەسەر حەوت کردووە. بۆ نمونە کە لە دەست پێکە یەکێ لەوانە و مەزن تەندروستیە، بۆ نمونە برسێتی نەهێڵن، یاسا سەروەر بێت، بۆ نمونە کەش و هەوا بێت، وەکو وتمان جوتیاری زیرەک کاوێ کشت و کاڵ، ئەمانە ئیشی لەسەر کراوە. بەڵام خۆی 17 ئامانجە لێرەکە هەمانە و تەکنۆلۆژیا بۆ بەیشێ لەو ئامرازە سەرەکیانە کە بۆکو بەڕێزە ئاماژۆ پێە کارەکان ئاسانەکات، هاوکاری مرۆڤ دەبێت کاتێ بۆ ئەگەڕێتەوە. ئەمەیشە لە وەکو بەڕێزەوتێ ئێمە توانامان هەیە بەڵام کادریشمان پێویستە. یەکێ لەو کۆنفرانسە باسی زیرەکی دەست کرد کە ئیسە هاتووە چەند ئاسانکاری کردووە، بەڵام دیسانەوە باسی ئەوەی کرد کە ئێمە چیمان پێویستی کێ لەو کێشە گەورانەوەیە کە هۆشیاری خەڵکە، کادرمان پێویست کەمە لەو بوارە و خەڵکیش دەبێ بۆ نمونە بچێتە ژێرباری ئەوەیە کە بۆ نمونە قوبوڵیکە. لێرە وا بڵاوە کە زیرەکی دەست و تەکنۆلۆژیا جێ مرۆڤەگرێتەوە. ئەمە یەکێکە لەوە کە لە بینی زۆربەی کەساتێک بۆ نمونە سادەکانی کۆمەڵگا ترسێکی هەیە، چونکە گۆڕانکاریەکە لە ژیان و کەسە خۆشمان زانین مرۆڤ ئەوەی کە لە گۆڕانکاری ترسی هەیە لە گۆڕانکارەکان. بۆیە ئەمە یەکێک لەو شتانەی کە مادەم گۆڕانکاری هەستەکە کاری لە دەستەیە، هەستەکە دوا دەکەوێت. بەڵام ئەگەر بە پێچەوانەوە حکومەت و بۆ نمونە لێرە کۆمەڵگای بۆ نمونە کۆمەڵگای خۆمان و کۆمپانیاکان هاوکار بن کە کادر دروستکەن، کەسەکان بۆ نمونە بە بەردان خولیان بۆ بکەنەوە ئەگۆڕێت. ئەو کات تەکنۆلۆژیا زۆر بە ئاسانی ئەتوانین گۆڕانکاریی زۆر بکە لە هەموو بوارەکانی ژیانەوەی کە باسم کرد. زۆر باش. ئێستا ئەگەر بڕینەوە بۆ پێشووتر، ئەمان بینی ئەگەر کەسی هەر ئەونە کۆمپیوتەر و هەندێک لە بەرنامەکانی Word و Excel بزانەوەی تر تەواو، ینی کەسێکە لە تەکنۆلۆژیا شارەزایە. بەڵام ئێستا بابەتەکە تەواو ینی گۆڕاوە، چۆتە بابەتی AI ەوە و بۆتە لێهاتوویەکی سەردەم کە تۆ ئەبێ بیزانی ژیانت پێی ئەڕوا. ئێمە لە کوردستان بۆچی هەمیشە باس لەوە کرێ کاریگەرە نێرینەکانیمان سوود ینی وەرگرتووە لە سوودەکانی؟ ئایا هەر بەڕاستی ئێمە لە کوێی تەکنەلۆژیای جیهانن؟ ئێمە لێرە چەند ئاگامان لێ هەر ئەگەڕینەوە بۆ تاکە کەسەکە. پێش تاکە کەسەکە من کۆمپانیایەک بۆ نمونە ئاخە من کۆمپانیایەکم هەیە ئەمەوێت خزمەتێ بکەم، یا بۆ نمونە دەستگایەکم هەیە خزمەتێ بکەم، ئەو کادرانە چێن؟ ئەمێک چ کادرێک پێک بێ؟ ئەمانە هەمووی پرسیارن لێرە پێشەوەی کەسەکان. بۆ نمونە ئەبێ من قورسایەکی تەکنۆلۆژی بخەمە سەر کەسێکە خوێندکارە، کەسێکە فەرمانبەرە، ئەبێ بزانم ئەو کەسی کە کۆمپانیەکەی دامەزرێنەکان ئەبیش ئایا بودجێکی تەرخان کردووە بۆ ئەوەی بتۆ کادر دروست کاتەوە. ئەوەی کە تۆ بەڕێزە ئەڵێی لەوانەیە بە. بەپێی ئەم تەکنۆلۆژیای سەردەمەوە بەپێی زیرەکی دەستکرد لەمان بە یەک مانگی چڕی خولێکی چڕ هەشت سەعاتی ئەو کارمەندە بگۆڕی لە کەسێکە بۆ کەسێکی تر و ئەو ئیشی کە تو ئەتەوێ پێی بکەی ئەتوانێ ئامانجەکە پێ بگاتەوە ئامانجەی کە ئەوێت و کادرێکی دەست دەکەوێت و فعلا کەسێکی تازە خسە کۆمەڵگاوە کە من لێهاتەکەی بۆ هاتە بەردەست بیرمان نەچێتەوە ئەم زیرەکی دەستکرد لەسەر بنەمای چەند زانیاریەکی کۆن بۆ نمونە بڕیارەکانی ئەدەم کۆمەڵێکی زانیاری زۆری پێویستە بۆی بڕیار بات بۆیە گەر لە هەموو بوارێکە ئەو زانیاری نیتێ کە پێشتر تەجروبەی خەڵکە پێشە زانیاری خەڵکە ئەو ناتوانێت کە بە دیسانەوە بەرنمەیەکە بۆ ئاسانکاری کارەکانی بەڕێزتان کارەکانی ئێمە بۆی لێرە تو ئەگەر زانیاری کۆنی نەیتێ و ناتوانێت بۆ نمونە بڕیاری تازە بات لەسەر یا شتێکی کاوە لێر لەم بابەتم بەسم لێرە مێژوومان بیر نەچێتەوە کاوە بێ مرۆڤ ئەمەی دروست کردووە و مرۆڤ بەرنامەکەی دروست کردووە لێرە بۆیە لەسەریسە بۆ منافسێکی زۆر گەورە لە بازاڕە بۆ ئەوەی کە بڵێ ئەم بەرنامەیە ئەم ئیشانەم بۆکە بەس لە ئەساس ئەو کەسە ئەگەر لێهاتوویشی نەبێ ناتوانێت بەکاری بێنێ. یانی لێرە هەموو بوارێک ئەبێ لیهاتووەکە هەبێ کابێت تو ئەبێ خو بۆ نمونە لێهاتووەکە هەبێت skill ێکە هەبێت ئەجا ئەتوانی بۆ نمونە زیرەکی دەستکرد بەکاری بۆی کارەکان هاوکار بێ و کارەکان باشتر بێت و خێراتر بێت. کابێ لێرە هەدەفی ئەوەی زیاتر لە زۆربەی وڵاتەکانەوە کە زۆرترین کار بکەیت لە کەمترین ماوە. بەڵام چێنە و کەسانە هەر یەکە و بەپێی بۆ نمونە اختصاصی خۆی پسپۆڕی خۆی نەک من بچم من هەموو شتێک ئەزانم من ئەتوانم مۆنتێر بم ئەتوانم designer بم ئەتوانم نات هەر یەک و بە پێی بواری خۆی تۆ توانی خۆ پێشخەی لە بواری خۆتا بەڵام بە بەکارهێنانی زیرەکی دەستکرد ئەوەش هیچ کارێکی زۆر دروستە و ئەبێ کۆمپانیاکانیش لەوە بگەن کە بۆ نمونە بۆی ئەوەی کارەکان زیاتر بۆ نمرە professional تر بێت زیاتر بەرەو پێشەوە بچێت. ئەوە زۆر زۆر مهمە کاک دکتۆر یانی وەرگرتنی زانست و زانیاری لەوەی کە هیچ ناکەمێکی لێ بزانی بۆ نمونە تۆ application ێ بۆ ئەو مەبەستی کە بزانی چۆن بەکاردێت تۆ ئەبێ مەعریفەیەکی کەمێکیشی هەبێ خۆ search ی بۆ بکە یانی بگەڕێ کە ئەمە چۆن بەکاردێت یانی بۆ نمونە من زمانی ئینگلیزیم باش نییە بەس گۆگڵەکەم وا لێ کردووە کە هەر شتێکی ئینگلیزی بێت یەکسەر یەک دوگمەی دەستی پیانم ئەیکاتەوە بە کوردی بە تەفاسیل لە ئیشەکەم میدیایە بۆ نمونە زۆر زۆر ئیسفادەم لێ کردو لە بواری میدیا ینی بۆ نمونە ئەمە مەقسەدم چییە تەنانەت ئەگەر زمانیش نەزانی ئەم هەر ئەم تەکنۆلۆژیایە ئەم بە جیهانی بوونە ئاسانکاریکی زۆر گەورەی بۆ کردووی کە تۆ زۆر فێری شتی دیکە بیت و ئاسانکاری بۆ بکات و کاتێ بۆ بگەڕێتەوە. بێگومان ئەوەی کە بەڕێز وتێ لە هەموو بوارێکا تۆ ئەتوانی ئەوە بکەیت گرنگ ئەوەیە خۆت ئایا خۆت ئەبێت بتوانیت بڵێ من ئەمەوێت ئەم کارە بکەم کاوابێ لێرە بگەینەوە سەر دیسانەوەی کە ئەم گەنجانی خۆمان ئەم بۆ خریجانی خۆمان وەکو بەڕێزتان وتان کاتیمان زۆر پێویستە لە بواری تەکنەلۆژیا و هەم حکوومەت هەرێمی کوردستان و هەم حکوومەتی عێراقی فیدرال ئەوە ئەزانێت کە بۆ نمونە عێراق لە وڵاتانەیە کە لە لە دەستپێکی پرۆسەکەیە و هەمووی پێی خۆشە کە عێراق لە وڵاتانەیە کە بێ وەکو شانبەشانی وڵاتانی کەنداو بچێتە پێشەوە وەکو بەڕێزە فەرموو لە بیدار ئێمە وەکو وەکو دەوڵەمەنی وەکو بۆ نمونە ئابووری وڵاتێکی پێشکەوتین لە ئابووریە ئەوەی گرنگە کە چۆن تاکە کەس و کۆمەڵگاکان و دەزگاکان بەرەو پێشەوە بچین ئەمە بە یاسا ئەکرێت یاسایەکی بیتێ ئەبێ بڵێ من ئەمەوێ کادرەکانتان لە دەزگاکەتان بەم مواسەفاتە بێ. ئەم کابێ بێ خاوەنی دەزگاکان پێش ئەوەی ئیجازەی بێتێ کۆمەڵێ بۆ نموونە پێوەر هەبێت بۆ ئەوەی بەمێ چ کادرێک چ خزمەتگوزاری پێشکەشکەن بەم وڵاتە بەڕێزتان لە میدیایە بەڕێزێکی تر لە تەندروستیە ئەبێ بە ستاندەر کە بوو بە ستاندەر ئەو کاتە کابرای بۆ نموونە دەزگاکان پەیوەستە بەشێکی لە بودجەکەی بۆچی بەکاری بێنێ بۆ ئەوەی پەرە بە کێ بات ئەو کارمەندانەی کە هەیەتی. ئەمە یەکێکە لەو کێشە گەورانەی کە لە وڵاتانی تر بەردەوام بۆ هەموو کۆمپانیا و دەزگا و تەنانەت حکوومەتیش بودجەیەکی تەرخان کردووە بۆ ئەوەی کەسەکان پەرە پێ بدا. خۆی زۆر جار ئاسانکاریشە بۆ حکوومەت یانی تاکەکانی فێری تەکنۆلۆژیا بن و شیاری تەکنۆلۆژیایان هەبێ یان بۆ زۆر کەرتی دیکە و بابەتی دیکە بۆ نمونە یانی خەریکە ئێمە بینە وڵاتێکی دواکەوتوو لە سیستەمی بانقیە هێشتا هەر پارەی کاغەز و ئەوە بەکارین لە وڵاتان ئەوەتا ئێستا سین ئەڵێ نازانم هەر بەدەست ئەوە وای لێ کردووە پارۆشتەکە ئینە بێت یانی هێر کارتیش خەریکە نەمێنێت هێشتا ئێمە نەگەیشتونەوە بۆی کە مامەڵەکانمان بە کارتی بانق و سیستەمی بانقی بێت. بێگومان کێشەی کێ ئێمە لە ژێر بەندی حەوتاین وەکو بۆ نمونە ئێمە ناتوانین بۆ نمونە پارە حەواڵەکەین لە بەهۆی حکومی مەجموعە. کۆمەڵێ شەڕ و کاتی بۆ نمونێ شەڕی داعشوانە کۆمەڵی پارە ئەچۆ دەرەوەی وڵاتی عێراق وتیان ئەم ئەم دەست بەسەرا گیرا بۆ ئەوەی کە ئەمە تەمیلی بۆ نمونەیە دەستی و کەسانی کە خراپ بەکارێن بەکاری بۆی لێرە وەستانێن بۆی عادەتەن ئێمە لەبیرمان نەچێتەوە بۆرسەی عالەمی لەژێر چەتری بۆ نمونە چەند وڵاتێکی زلهێزە و ئەو transaction ەی لە بینی وڵاتانە monitor ەکرێ بە بەردەوامی بۆیە لێرە بانقی نێودەوڵەتی ئەبێ لە ڕێی بۆ نمونە نەتەوە یەکگرتوەکانەوە لە بەندی حەوت دەرچێت و بتوانێت عێراق پارە ئاڵوگۆڕکە ئیسا هەیە بۆ نمونە FIB ناوی بانک نانم بەڵام ناتوانێت ئیسا پارە بۆ نمونە بۆ ئەگەر کۆمپانیا و نەبێت و کۆمەڵی یاسای من تەلەفۆنم بۆ کردوون کە هاوکارێکم هەبوو لە ئوردن پارەی بۆ بنێرم وتم نێ وتی ناتوانانی پارە بە حواڵە بنێری لەبەر ئەم هۆکارانە تۆ ئەبێ کۆمپانیایکی خۆت بێ بەناوی خۆتەوە بێ لەبەر ئەوەی یاسایە من لەگەڵ حکوومەتی عێراق وتومانە ناتوانین پارەوە بنێرین بۆیە لێرە شتەکان بۆیە فعلا قەید کراوە هەتاوەکو نەچێت ژێ بە یاسا نەکرێ ئەگۆ دیقەت بێ لەم ماوەی ئاخیرا بۆ نمونە ئەچوون کۆمەڵێکی زۆر سەکارت و دو سەکارت و سێ سەکاریان نەبرد بۆ دوبەی بۆ پارە بۆ نمونە پارە بەڵێ ئەمە هەیە ئەمە بۆیە پارەی بۆ نمونە کێیە یەم وڵاتی ئەمە نانێ ئەم بۆ نمە فەرقی بینی دۆلار و دینارە بکرێت بۆیە جارێ ئەم ئەم کاتانە جار بلۆکەکان ئاسانکاریەکەی تەکنۆلۆژیامان دواکەوتووە. مەبەستم ئەو یاسا یاسا سەروەر بێت و کۆنترۆڵ ئەکرێ بە عینەشت بە تەکنۆلۆژیا عەکسەکەی ڕاستە ئەتوانی بیانگرین ئەو کەسانە بەڵام ئێمە یەکێکی تر لەو لەو ئامانجانەی نەتەوە یەکگرتووەکان ئێمە گەر دیقەت بەی با سێری ئەو ڕاپۆرتی نەزاهەش کەین و شەفافەتی عالەمی عێراق زۆر لە دواوەیە هەر لە وڵاتەکانی زۆر لە دواوەیە چونکە بەزیا بۆ نمونە وەکو سێری دانیمارک number فینلاند number one ە دانیمارک number two بۆ نمونە لەو تەرتیبە ساڵ بە ساڵە گۆڕێ بچووکە شەفافیەت یعنی حکومەت لە لە page ی خۆی فەرمی خۆی بڵاوی کاتەوە من ئەوەنە مەسرفم بۆ ئەمنم هەمووی شەفافە زانی خەڵکەکە پارەکەی من ئەینە لەکە هذا دەردی عەرە بەڵێ ئەزانن هەمووی کابێ چەند تەکنۆلۆژیایان لێ کردووە کە ئاسانکاری بۆ حکوومەت کات بۆ تاکە کەس هەستەکە تاکە کەسەکە کە هەموو شتێک شەفافە لە وڵاتی ئێمە وەکو وتمان ئەمانە هەموو یاساوای لێکردوون کە فعلا عکسەکەشی دروستە ئەگەر یاسا سەروەر بێ هەمووی دیسانە و ڕێکە بێتەوە. زۆر باشە دکتۆر زۆر باست لە کادرێک کرد کە شارەزای تەکنۆلۆژیا بێ و سوود بگەێنێ لە کۆمەڵگایە. ڕۆڵی پەروەردە و خوێندنی باڵا چییە لەمە؟ ئایا متوانین ئەگەر بۆ نمونە ئەمە بکەینە بەرنامەیەک تەکنەلۆژیای نوێ ئەوە لە داهاتوودا لە کۆمەڵگادا زیاتر سوودی لێ ببینەوە و کادێری باش پەروەردە بکەین لەم بوارە؟ بێگومان ئیشیان لەسەر کردووە ئێستا ئێمە هەم لە پەروەردەشە و لە خوێنی باڵاشە. خوێنی ناحکومی و حکومی هەیە هەردووکی بۆ نمونە لێرەیە وەکوتمان یەکێ لەو ئامانجانەی کە پێوتری بەنگنی sustainability development واتە گەشەپێدانی بەردەوامی التنمية المستدامة بۆ ئەهدافەکەی 2030 باسی ئەوە ئەکات خوێندن بگۆڕێت خوێندن بە شێوازی تر بگۆڕێت ینی بۆ نمونە ئێستا تا قۆناخی چواری بنەڕەتی گۆڕاوە لە هەرێمی کوردستان و لە عێراقا لێرە ئەگەر دیقەت بین ئەگەر سێری زانست کەین زۆربەی بووە بە وێنە وێنە و بۆ نمونە تایەتی ڕاهێنانی فعلی تای مختبرات پرسیارەکە لێرە ئاوە ئایا مختبەر دابین کراوە کە بتوانێت خوێندکار بچێ تاقیکردنەوەی بکات؟ دەوڵەمەند بێ بە تەکنەلۆژیا نوێکان. بەڵێ بێجگە لەوە کۆمەڵێک تری هەیە ئیسا بۆ نمە لە چەند مەکتەبێکە هەم حکومیش و ناحکومیش تەلەبە ئەتوانێ ئیسا سیمینار پێشکەش کا لە ڕێی data show یەکەوە و لە ڕێی PowerPoint و Office ێکەوە کە جاران لە خوێندکاری زانکۆ نێتوانی کەەوە فەرقێک گۆڕاوە لێرە بەڵێ ئەکرێت و بەردەوامن بەڵام دیسانەوە ئایا هەمووی وەکو یەکە دیسانەوە کەوتە سەر کادری ناو مەکتەبەکە چ مامۆستا پەرە بەخۆی ئەیات بتوانێت ئەوە پێشکەش کات کابێ لێرە بۆ بەردەوام ئێستا من لەگەڵ مامۆستا سەربەست کە یەکێک لە بۆ نمونە لە بەشی ڕاهێنانی پەروەردەی سلێمانیە زانکۆی خۆمان بۆ نمونە لێرە خۆبەخش لێرە زانکۆی خۆمان عقدێکی کردو لەگەڵیانە کە ئێمە بتوانین چەند زانیارێکی سادە بە پێی کادری مامۆسان پێشکەشکەین سەردانمانە بێ لە ڕێی مامۆستا سەربەستەوە کاتەکانم بۆ دیارێک و سەرانی مەکتەبەکەکەین و کۆمەڵشیان پێشکەشکەین بۆی بتوان بیگەیەنن بە خوێندکارانیان و فعلا مامۆستاکان پێویستیان بەوەیە خۆشیان ڕاهێنەریان هەیە لێرە بەس پرسیارەکە لێرە ئەوەیە ئایا ئەو ڕاهێنەرە تاکەی بۆ نمونە کاریگەرە بێت نزیکی 300 بۆ 400 ڕاهێنەریان هەیە ئەمە لە پرۆسە لە پرۆسبای ئا وەکو تۆ ئامانجەکە 5 ساڵی لاوانەیە. فەرقکە دەرکەوێت لێرە بەس بەش شێوازێکی گشتی داتاکان لای وەزاری پەروەردەی خوێنی باڵا لایەنە بۆ نمونە بەردەوام کۆنفرانسەکەن بەردەوام بۆ نمونە باسی ئەکەن لێرە واگە دیقەت بی فەرقی کردو هەرێمی کوردستان لەگەڵ عێراق زۆر زۆر فەرقی کردووە لەو بوارەیە. بەس دکتۆر کێشە ئەوەیە خۆی تەکنەلۆجیا زۆر زۆر خێرایە یعنی تۆش ئەگەر بتێ بەو خێرایە بگەی پێویستە ها کۆمەڵێک ڕێکاری گرنگ بکرێت. من من یەک دووسێ قسەی چەند پرۆفیسۆرێک لەو کۆنفرانسە وەرەگرم ئەویش بۆ عێراق باسی ئەکا مەرج نییە من copy paste ی ئەوێ بکەم. ئەمە یەکێ لەو خاڵە گرنگانە، مەرج نییە کەسێک بڵێ من شارەزام لە تەکنەلۆجیایە بچێ باشترین update ی وەرگێتەوە. ئەبێ من بزانم دیراسی کۆمەڵگای خۆم کەم چی پێویستە ینی کێشە نییە مامۆسایەک هەچ مامۆسایەک بێ professional بێت بە شێوەیەکی زۆر جوان بەس لە مەجموعەیە وای دابنێن وەکو داریانزی ببوورە لە زمانە مامۆساکی زمان من ئەتوانم نزیکەی نمونەیەکتانێمێ من دیعایە نیە بە کۆمپانیاکە بەڵام یەکێ لەو tool انە Google Read Aloud ە کە هەموو مەرحەلەکانی زمانی ئینگلیزی فێربوونی زمانی ئینگلیزی تایە بە زمانی عەربی تایە بۆ نموونە هەر زمانێکی تریشی تایە لە سەرەتایەوە هەموو ڕۆژەڵە پێ دەقە ئەگەر مامۆساکە بتوانێت هەر لە پۆلەکە لە data show کەی خۆی هەر لە بیا بە speaker ێک و پێی بڵێت ڕۆژی پێ دەقە ئاشنا بێت تەلەبەکە لە باتی iPad ەکە لەوانەیە خۆمان نەزانین مۆبایل یا iPad بەکاربێن لە ژێر بۆ نموونە چەتری دایک و باوکە زۆربەی لە واقیع ئەتوانین بڵێین دایک و باوکەکە لەگەڵا پێنج دەقە ڕۆژێکە پیشانی مامۆساکەی باتەوە ئەمە پرۆسەیەکی زۆر زۆر سادەیە لە بیدادا بەڵام وڵاتانی تر نەخێر بووە بە سیستم هەموو خوێندکارێک و مامۆسای account ی خۆی هەیە ئایا ئێمە ئەومان هەیە لێرە؟ نا بێگومان. کەوابێ لێرە بێ بەپێی واقعی خۆمان بیرکەینەوە ئێمە هەر یەکە و بۆ نموونە لێرە لە ڕوانگەی خۆی ئەتوانین هەنگاو بە هەنگاو بڕێنە پێشە بەڵێ ئەتوانین ئەمە بکەین بەڵام تاکە کەسیە بەڕاستی ئەمە لێ هەمومان ئەزانین تاکە کەسیە بەڵام طموحێکە یان لێرە ئەبێ پێ وەکو تۆڵی من ناکرێ من بچم لێرە ئەمەی لە مای هەفتەیەکە پ بەرنامە فێر بم و ئەی دوای ئەوە بۆ کێ کۆمەڵگەکەی من پ بەرنامەی پێویست نییە لەوانەیە یەک دانەی پێویست بێ بەڵام زام چۆن لەمە وردە وردە خەڵکی تری پێ فێرکەم. ڕاست کاک دکتۆر یەکێک لەم شتە ناخۆشانی لەم وڵاتی ئێمەیا هەیە ڕۆتیناتە ڕۆتیناتێکی زۆر تەکنۆلۆژیاش بەو زەخمی خۆی یەکێک لە ئامانجی سەرەکی ئەوەیە کە ئەو ڕۆتیناتە لە جیهانا نەهێڵێ. یانی بۆ نمونە چیتە دائیرەیەک هەر ئەوکەن بە پلی. یان بۆ نمونە ئێستە بۆ لە وڵاتی ئێمەیە بەڕێوبەرایەتی هاتوچۆمان هەیە بودجەیەکی زۆر باش ئەگەڕێتەوە وەڵای هەر ئەکرێ لە کە کاکە دوو زیرەکی سینێنم پارەی ئێمە و ئادی بۆچی ئەمە چۆن بکرێ ڕۆتیناتی ئەمە نەهێڵین و کەم بکرێتەوە لە وڵاتانە ئەڵێ هەر ئەیخیتە ناو پۆستێکەوە معامەلاتی ئۆتۆمبێلەکەت و دایئێنی خۆیان یەن ئەیبەن و ئەیکەن بە ناوتەوە یەنەوە ناو پۆستەکان هیچ هەر هەر لە پڕیەکەی تۆ زۆر جار بە کۆمپیوتەرەوە یعنی زۆر ئاسانکاری دیکە هەیە نازانم بۆ ناکریانی ینی بۆ بۆ هەدەف لە چییە وەک گوتم پارە هەیە دەکرێت تۆ کەسانی زیرەک بینیتە ئەم وڵاتەوە بۆ لە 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 وەبەرهێنان و لە شوقە و لە ڤێلا و لە زۆر شتی دیکە مەسەن ئەمە ئەکرێ قەیچێکە با ئەمەش بکرێ بۆی کە خزمەت بە هاوڵاتی بە خەڵکی بکرێ. بێگومان شت نییە بڵێ ناتوانانی بکری ئەوەیسە کادری زۆر زۆر بەتوانامانێ وەکو بەڕێزەوە تێواز لە کادری سینی من هێسە کادری خۆمان هەیە بۆ نمونە ئیسا بۆ نمونە ئەچ کادرێکی دەرەوەی وڵات. کوردە ئەوی خۆمان بەڵێ بەڵێ. ئۆتۆمبێلی کارەبایی دایەنەوە. نە نە هەر وای لێ هاتووە ئیسا وڵاتانە. ئیسا کۆمەڵی خوێندکارانی خۆمان هەر لە بۆ نمونە لە زۆربەی زانکۆکان ئێمە فیستیڤاڵ هەیە بەردەوام کۆنفرانسی ئەڵێ مامۆستا من هەموو شتەکانم حازرە. بەس یەکێک ئەمەیە تەمویلم کە fund م کات بۆ نمونە بۆ ژینگە هەمانە بۆ مرور هەمانە بۆ وەزارەتی ناوخۆ هەمانە خوێندکاری خۆمانە و بەرنامەکەی بە کاملی هەیە بەڵام زانیارەکانی ئەوێ خەڵک تەبەنای کە یانی ساڵی ڕابردوو بوو کات و قسەکەش پێ بڕم چەند قوتابیەکمان بانگ کردن لە زانکۆی گەشەپێدان بوون لە سین یەکەمیان بەدەستهێنابوو لە بواری تەکنۆلۆژیا ئەمساڵ هەر یەکەم بوون. ئەمساڵ هەر یەکەم بەڵێ. ماشاءاللە. خوا ئیستا لە ڤیستیڤاڵێکمانێ ڕۆژی سێشەممە ئەم سێشەممە. قوتابی جەنابیشی بن. وەڵاهی بەشێکیانی مام بەشێکی تریانە بەڵێ. من وانم پێ نەوتن وەڵا بەس هێنی کۆلیجی خۆمانە بەڵێ خوێندکاری خۆمانن هی مامۆساکانی هاوڕێ من فەرقی نییە. بەڵام لە ڕۆژی ئەم سێشەممەیە بێتەوە. کۆنفرانسێکمان هەیە نزیکەی 15 بۆ 20 پرۆژەمان هەیە هەر پرۆژەی واقعی زانیارەکانی بۆ تێست دانراون بەڵام ئەم یەکێک تەبەنای کە هەست کۆمپانیایەک بێ یان هەر حکاتی حکومت بێت هەر بۆ ئەمانە زۆربەی زانکۆکان ئەمان هەیە فیستیڤاڵیان هەیە یعنی ئەو کوتۆڵی فکری گەنجی زۆر هەیە تەبەنا بکرێت ئەکرێت. بۆ ناکرێت ئەوە کۆمەڵێکی زۆر کاری کارگێڕی و سیاسی و هەتا دوایی هەمومان نەزانی لێرە ئەژینا وەکو بڵێ بت و ئەیسا جاران فعلا نەمانەتوانێت ئەیانوت کادرمان زۆر ناتوانێت بەڵام ئیسا بێزگۆ لە کەمە هەر زانیارەکانی بڵاو نەبوو ئیسا کراوەتەوە جیهان ئەو لەمە کردوێتەوە ئینتەرنێتی ئیسا گەنجێک لە ڕێی یوتیوب توانێت خۆی خۆی فێرکە بێ ئەوەی بچێتەوە بۆ نمونە خوێنی باڵاش و بێ ئەوەی بچێتە خوێنیشەوە خۆی ئەتوانێت تەنانەت پەرە بە خۆی با لە هەست بوارێک ئەوێت لە هەست بوارێک ئەتوانی بیکات لێرەوەی لێ بازە شوێنەکە یاڵە من مامۆسام یوتیوب بۆ نمونە مامۆسام ڤیدیۆیان هەیە زۆر گەنجی وا بتوانێت لەناو بازاریشە. توانیشیان هەلی کار بەدەست بێنن. بۆ خۆیان بەڵێ ئیسا بۆ خۆیان ئیسا بۆ نمونە نمونەتان هەمێ یەکێ لەو خوێندکارانی کە ئێمە باس کرا هەرچەنە خوێندکاری بەشی computer science و IT یش نەبوو ماوەی لەمە پێش پێش پێ ساڵی تر مجموعەیە بۆ نمونە ئەشای ناو سارە نەبوو هاو وێبسایتێکی دروست کرد هێنای خۆی لە سینەوە یا وڵاتێکی تر هێنای وێبسایتێکی سادی بۆ دروست کرد لە social media داینا باشترین فرۆشەیە بەس یەدەگی لای ئەو دەزەکەیە ئەم کەسێکە لە کوێ فێر بووم قسەی ئەم ئەمە ئۆتۆماتیکی کەسێکە بە دوای زانیاری ئەگەڕێەوە کار بۆ خۆی دەکات زۆر گەنجمانەیە لە هەموو زانکۆکان و زانکۆی مردنەوە پێم وتی بە تایبەتی زۆر زۆر ئامانجیان هەیە و پێکیان و بەڵام چیە لێرە چێ بێت حکومەت بێ ئاوریشیان لێباتەوە هەرچەندە ئەڵێ ئاوڕمان لێوە ناوەتەوە بەڵام وەکو فعلی ئێمە زۆر ئەتوانین کار ئاسان کەین بۆ هاوڵاتی بەڕاستی. بێگومان. چاو خۆش بێ. زۆر سپاس. دکتۆر گیان ئێمە ئەزیەتی کێشا زۆر سپاس. سپاس بۆ دکتۆر مازن ئیسماعیل غەریب دکتۆرا لە زانستی کۆمپیوتەر کە لەم تەوەرە لەگەڵمان بوو. خوا بەخێر بێت. ڕێزمان.